سرتا سپاس ام هەڵمەتی کێمە دەستمان پێکردووە تەنانەت بۆ بابڵین ئاوارەکان نییە ڕاستە ئێمە بە ناوی بابڵین ژە دروشمی ئێمە دین واتە هەر کەسێک پێویستی بە تەندروستی هەولێر هەبێت ئێمە دەگەینە ئەوێ ئێرەمان کە هەڵبژارد بە ڕاستی هەستمان بۆ کرد کە خەڵکانی ئەم ناوچەیە واتە ئاوارەکانی یەزیدی یاخودەوانی لە ژێر دەستی داعش ڕزگاریان بووە لە ژێر فشارێکی گەورەدان وتمان ئێمە دەچین بۆ سونگە کەسە لە ژێر فشارێکی گەورەدا بوو تەندروستی خۆی لەبیر ئەکات بووە بە بیرهێنانی تەندروستی خۆیان و وەکو سەرەتا سەد ئافرەت کە کۆکراونەتەوە لە ڕێگای ڕێکخراوی ڕۆژا شنگال کە لە تەمەنی 20 ساڵی بۆ 75 ساڵیدان سنتەری نەخۆشەکانی مەمەگ لە هەولێر کە دکتۆر سۆزان سەرپەرشتی دەکات ئەو هاتووە لەگەڵ ستافێکی خۆیەوە ئێمەش وەکو بەڕێوەبەراتی گشتی تەندروستی هەولێر لێرێن و بە هەماهەنگی بەڕێوەبەراتی گشتی تەندروستی دهۆکیش بتوانین پشکنین بۆ ئەو سەد ئافرەتە بکەین و ئەوەی کە پێویستی بە چارەسەر هەبوو چ لە نەخۆشخانەکانی دهۆکداوە چ لە نەخۆشخانەکانی هەولێردا چارەسەریان بۆ بکرێت ئێمە سەرەتا بە فێرکردن دەست پێ ئەکەین بۆ ئەوەی ئەو ئافرەتانە بتوانن مانگانە خۆپشکنین بۆ خۆیان ئەنجام بدەن بۆی لە هەر ڕووداوێکە یاخود لە هەر حاڵەتێکا کە نەخوازراو بوو بتوانن سەردانی پزیشک بکەن و بە زووترین کات چارەسەریان بۆ بکرێت بەڵێ شێرپەنجەی مەمەک یەکێکە لە دیارترین شێرپەنجەکان لە جیهاندا کە بە پێی ئامارە جیهانیەکان لە هەشت ئافرەت تا ئافرەتێک تووشی ئەو نەخۆشیە دەبێت کە لە تەمەنی 20 ساڵەوە بۆی هەیە تووش ببێت هەتاوەکو تەمەنە تا تەمەند دەچێتە سەرەوە بەڵام بەگشتی وەکەوەی کە ڕوون کراوەتەوە لە پێنج ئافرەت یەک ئافرەت لە خواروی تەمەنی 50 ساڵەوەی و لە سێە دوو ئافرەتیش لە تەمەنی سەر و 50 ساڵەوە تووشی ئەو نەخۆشیە دەبن بەگشتی نەخۆشیەکە بڵاوە بۆ ئافرەتان و پیاوانیش تووشی دەبن و تا پیاوان بەدەرنین لەم نەخۆشیە کە لە سەتا یەکی ئەو نەخۆشیە پێک دێنن بەڵێ هەڵبەتە لەبەری باسەکە باسی مەمکە بە تاکید هەموو ئەوانەی کە پشکنین بۆ مەمک دەکەن و ئەو ستافی کە لێرەن هەموویان ئافرەتن کە پشکنین بۆ ئافرەتەکان دەکەن ئەگە بارەکە قورس بوو پێویستی بە نەشتەرگەری هەبوو و لە هۆڵی نەشتەرگەریە دیسانەوە هەر پسپۆڕی تایبەت و تا دکتۆری نەشتەرگەری ئافرەتمان هەیە کە نەشتەرگەری دەکەن خوانەخواست ئەگەر کەسێک دەرکەوت نەخۆشی شێرپەنجەی هەیە ئەوە دەکەوێتە سەر ئەوەی کە لە چ قۆناغێکدایە ئەگەر لە قۆناغەکانی سەرەتایە بوو ئەوە چارەسەریەکەی ئاسانترە و لە نەخۆشخانەکانی لە هەولێردا لە نەخۆشخانەی نانەکەلی و نەخۆشخانەی ڕزگاریدا چارەسەریان بۆ دەکرێت و لە دهۆکیشا بە هەمان شێوە چارەسەریان هەیە و ئەگەر قۆناغەکە پێشکەوتوو بوو ئەوە پێویستی بە چارەسەری کیمیایی و چارەسەری لێزەر دەبێت هەموو کولفەی ئەمانە دەکرێت ئەستۆی حکومەتی هەرێمی کوردستان بە تایبەت وەزارەتی تەندروستی کە ناوەندە ئافرەتی شاریە هەفکاریت گەل لە ڕێکخراوە ڕۆژە شنگال و هەر هۆسا تەندروستیە یا نزاغیە هەولێر ئەمڕا بووینە ڤیکاری داکۆ ئەم بتر هشیار کەین ئافرەتێ کۆمەلگەها شاریدا ئاوارە و خەڵکی کۆمەلگەها سەروێ نەخۆشیێ ئەمت بینین چەند یەفەرە و مەسەلەن ئافرەت ئەبێن فەحسێکی کەتن هەر شەش هەیبە لێ مخابنی و ئەمت بینین مەسەلەن هشیار بوون سەروێ نزاغیە نینە و هەر هۆسا سەر چی کرنا بێ فەحسێ ئش بەروێ چەندی ئەمڕا بووین ڤیکاری مەسەد ئافرەت کۆم کرن و یعنی ئەمڕا بووین بێ فەحسە بۆ ئافرەتە بەروی چەندی مەسەلەن هەر ئافرەتەکە کو ئەف نەخۆشیە هەبتن دێ متابعەوە ئێتەکردن ئیشلای تەندروستیە هەولێر دێ متابعەکەن و هەروسا دێ عیلاجەوەیشی ئێتەکردن شقی بەلێوان بە ڕادبن دکتۆرانە هەموو ئافرەتت بێ فەحسێ ڕادبن ئیش بەرکو ئیحتیمالە مەسەلەن عادات و تەقەلیدێت بێ موجتەمەعی نەشن مەسەلەن فێ فەحسێ چێکەنت گەل سەلامەکی لێ بەروی
چندی حمو کادری هاتی شاولر افرتن یعنی وقت بوما گوت انو دیار بوکو مثلا تندرسی حولر گوت هر کس کی مثلا افرتا که افنا خوشی هبتن خودینا کم کو دیرا بن متابعه و حالاته و دی بر دوام بن تقلب بو علاج کرنا و علاج و حمو تش دیش قبل وان و ایتا کرن بو حالی مرمج برابونا في هوا چیکرنا پشکنینش بو 20 اجبو 100 افرتن ازدی او بوکو امزانن یعنی نکتن کردستان ول نیف ازدیاد بل کل سرانزر جهان اف نخوشیا شرپنجی بو دجمنی همو خلق تایبه دجمنی افرتان کوم بینن رجاک زهاب الگوری راپورتن پزیشکی کدر کوین رجایا و نخوشیا شرپنجی مامک ناف افرتا ده هنگی چوب زهاب د بتایبه او افرتن يعني او ملاده دفرن هكا توشي شرط بن يعني فقيريه دبن يعني امبيجن او تشتين صحي خدمات الصحي تندرستينين اجبويا كشي ما بفردي دو كور خروا رجا شنقال بو ما في مروف بهما هنجي لقال سنتري تشارا سركر ناشر بانجا ما مك لهولي قال سنتري تندرستي يعني امجن دائره صحه هولي يعني سنتري تندرستي هولي قال سنتري تندرستي دهوكي ام رابن ب هاو كبشكينينش بوسات افرتان طبعا حتى تان هوجي دكتوره كهاتين الرادبن بشكنينه منيزكي بيست افرتاتان هما تمام كليا هر صدي ان شاء الله ميرو تمام بكن او يا بيوستياوي بسونار هبت ام سونار بكن او بيوستياوي ماموغرافي هبت ام وي بكن او هكر د اخيري د مادتنا خوش خدنا كشير بنجيجي هبت هر ام بها ماهنجي لقل عيني فان جين كم بحث كري وان فاجو هيزنش بو هولري الودري ام چاره سریش بوان بکن اوید ها که چاره سریا وان لکردستانی دا بیده کره براستی یعنی اوید دمه که امکار لسرویه که دکن من البریان هما کومک آفرتا اید آواره بون ما برنه هاو لیرل و داره ما پشکنینش بوان کر لی ما دید بزحمت اموان ببنوی دارش بوی که ما گود امی چینا باوان هرش بوی که جی اف هوامل جرناوی ام دین یا امی ورن جاره یکی وی لشاریابه لی بگو من اف جاره داوی نابید امیل دفرین دین از دیاشی بکن تایبت ناف کم بادا رنگ جرابیت هم نف کم پکی دا بکن شبرکو راست همو آفرتن پیوستیوان بپشکنینی هی بچاره سری هی لپا یعنی روش آواره جدا اشیابان از باورت کم لگوری کم همه هنگی کنتاک لگلوان جین من بحث کری هبت اما هی جاره که سردانا دوره که ازدیا بکن شبو بیکر رنگا جاره دبیشی بیتر جسد آفرتی هم بکن و جاره وکو جاره که بو کام هات نوی داره مدیویان بزانبن یعنی کار چاوایا چاو پلانش بو خداینن و انشاءالله دمید بیجیدا امی وی کاری برفرهتر بکن امکارن بکنه یعنی جیمال برم بکنه وکو پلانه که پروگرامه که بردوام لناف کم پاده چاو آفرت هشیار بکن لسرویه که او بخوا بخوا بزانبید کو شرپنجی اما مکهیا و چاو ام پشکنینش بوان بکنه و نخوشی هین ام دمکی زود بری هکر نخوشی اوان برفره ببید اموان چاره سر بید طبعا گرینگا کو تیم تایبت و بردوام جی دناف کم پاده و وان دوارا جی هبن لی ام دگور امکانیت خو ام دزان یعنی اف دکتورت گلما دین همو دکتورت خو بخشن همو کار هيا یعنی رنگت جمهید جاره کی اد جاره بکار بن کو دف شکار خو بردن بین امکانیات مت که های نوها اون لی ام ان شاء الله یعنی دما بده شی ام پلان داینش بویا که کو ام هر چن بد تیم گروک هبن هکنت بر دوامیش دوره که بن تیم گروک بن ام کارن بجن مثلا مهید دو
جارا سردانا وان دوران بکن یعنی سردانا کمپا بکن نخوشی ها شرپنجی چی نوک مثلا نخوشی تو بیجی روزانه یا بسرمانه یا نخوشی هم بیجی ندبر بلاون از باورت کم یعنی هر دوره که هکر مهی دو جارا تو پشکنی نشبو آفرت دوی داری بکی وی باش به من گوت یعنی جارا بری راستش ماروان صدا لیل جارت بده اما زیده تر بکن رنگه 200-300 آفرتی ام پشکنی نشبوان بکن یعنی دوی همش بیرشی نکن براستی جی نخوشا شرپنجی نخوشی که جیهانی کو دنیا همو و عالمانو که پیشید که وید هم بشن شالی تندرستی و یعنی بر هنگاری آوید بیتو کار لسر وید که پشکنی نشبو صد آفرتی از باورد کم اول جاره یکی لدفری بوی آوایی تیا کرن شک دیده نینا روش آواره جدایش روش خلکی دی تایبت یا جنان رنگ مثلا خلکی نی آواره به دکارا امکانیات توی هی نبچه پشکنی نشبو خوب که لی ام دزانن یعنی نبتنی ام چاوه یعنی زیده تر چاوه هر جیه کی کوکار بکه تایبت بواره تندرستی ده لی آواره نه ام بینین نخوشی بیتر بر بلاف ده بنجوه داره یعنی یکش اگر کوشر یعنی اوش نیف شر در کتینا دو گلک جوانش دست داعش در کتینا بلکی نخوشی نباش خور آنی بن یعنی نبونا خوار نباش که انسان پیوستی پی هیا مروف پیوستی پی هیا نخوشید که اگر پیسی و نپاقجی و ام بجن جنگه که نباش لوی داره هین رنگ آوارا ام تایبه بحث آوار شنگال دکن کوش لشنگال البریان هاشی روشاوان نیا باش بو آواور نباش بو رنگا او خدمت تندرستی لو در نه باش بون و تایبت لشنگاله لناف یک د زواج دکرن یعنی اجیان هاف جینی خدمت یک یعنی او نزیک یک بانه پکتانی از بار کم یک اگر شیرپنجی شی او کو او انسانت ک نزیک یک بن زواج لک دکن او اگر وراثت یعنی حتا نه چو دراسات اثبات نکری کو یعنی اگر ندی هینه ک شیرپنجی درست بیت یعنی اگر هر سره کی بحثا و کی دکن کو شو وراثه جا ام بیتر روناهی دخنه سر آوارا و امش بیرانه کن رو شاوان آبوریش یعنی جیانوان آبوریش یعنی نکارن کو و کو خلکی دی بچن چارا سریه بکن او توعیه هشیار بونه نف آوارا در راستی و که خلکی دی نینا جبه که جی گرین گاله بنسبه تامن و کو کس چون جداهی لبا من نینا آفرت بیت و جا نف کمپیت بیت و دلیل جی اویا کن هو آفرتت که هاتین پیک هاتین جی اویش دست دا عشر زگار بوین پیک هاتین جی آوارا و پیک هاتین جی خلکی دوری از بخوان دکتوری ما لیلگوری کو من پرسیارش وان دکتورا کریو دگوری کو وان گوت یا من حاضر بکنش ویتامینی مثلا مش 24 سال و سر ما او آنین ویدر پشکلی نجبوان کرد 24 سال کچکتر او بون که یعنی شکر به و گومان ها به هکا او نخوشی البال هیا لی اوید هکا ام پشکنی نشبوان دکر جا 24 سال و جا تمانی و چند مزنتر بید ام پشکنی نشبوان دکر